خۆشەویستەکانم، ماڵەکانی خوا با بێناز نەبن. انما یعمر مساجد اللە من آمن باللە والیوم الآخر وأقام الصلاة وآتی الزکاة ولم یخش الا اللە فعسی اولئک ان یکونوا من المهتدین. پێغەمبەری خۆشەویستمان ئەفەرموێ صلی اللە وسلم لە حەدیثێکی صحیحا کە ئیمامی موسلم و ئیمامی بوخاری ئەیگێڕنەوە، من بنا للە مسجدا، بە چەند ڕیوایەتێک هاتووە، بنی اللە له مثله فی الجنە، هەر کەسێ یەک مزگەوتێک بینا بکات لە پێناوی خوایە خوای تەعالا وەکو ئەوەی بۆ بینا ئەکات لە بەهەشتە. لە ڕیوایەتێکی ئەم حەدیثە کە ڕیوایەتی ئیمامی ئیبن ماجەیە ئەفەرموێ، من بنا مسجدا للە کمفحص قطاة، وەکو لانەی سوێسک. هەر کەسێ ماڵێکی بۆ خوا دروست کرد بە قەدەر لانەی کوێس سوێسکێ. جا عولەما ئەفەرمن بۆیە لانەی سوێسکی باس کرد چونکە سوێسک لە بان دار لانە ناکا یەلکە ناکا لە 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 شاخەکانا نایکا بەڵکو لە عەرزێکا ئەیکا لەسەر زەوی ئەیکا مزگەوتیش ئاوایە ئەوەنەی لانە سوێسکێ پاجەیەک بۆ خوا دانەی کە عیبادەتی خوای تەعالای لێ بکرێ، حەتا ئەفەرمێ او اصغر لەوەش کەمتر، بنی اللە له بیتا فی الجنە خوای تەعالا ماڵێکت بۆ دروست ئەکا لە بەهەشتا ئەگەر دەستت بووبێ لە یەک بلۆکی مزگەوتا، ئەگەر سبلتێکی مزگەوت، ئەگەر پانکەیەکی مزگەوت، ئەگەر گلۆپێ. تەماشاکەن خۆشەویستەکانم ئینسانی موسڵمان. ئەبێ هەوڵدا هەتا لە دونیایە ڕەزیل نەبێ خۆشەویستەکانم زۆر کەس پارەی هەبوو ئەیتوانی خێر بکا ئێسە بێ پارەیە و حەزەکا بیکا ناتوانێ بیکا نیت یانی لەوانەیە ڕۆژێ بێت ئێسە هەتە ڕۆژێ بێ نەتبێ. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم فەرمووی کێ حەز کێ ماڵی وەرەسەکەی لا خۆشەویسترە تا ماڵی خۆی؟ وتیان ئەی پێغەمبەری خوا هەموو کەسێ ماڵی خۆی خۆشەویسترە تا ماڵی کوڕەکەی یا ماڵی کچەکەی. دەی فەرمووی ئەوەی ئەیبەخشی ماڵی خۆتە ئەوەی نایبەخشی هی کوڕ و کچەکەتە. دەی فریای خۆت بکەوە.